سڵاوتان لێبێ بەڕێزان هاتووم لە یەکێک لە ئەو بازاڕانەی کە پێداویستی قوتابخانە دەفرۆشن دەمەوێ بە دوای نرخ و و پێداویستی قوتابخانە بۆ ئەمساڵ بگەڕێم بزانم تا چەند نرخەکان بە بەراورد بە ساڵی پێشوو گۆڕاوە و بەشێک لەو خێزانانەشی کە قوتابیان هەیە تا چەند کردنەوەی قوتابخانە بارگرانی لەسەر ژیانیان دروستەکە بۆی کە خێزان هەیە زیاد لە قوتابیکی هەیە دوانی هەیە سیانی هەیە زیاتریش کە ئەمەش پێداویستی زیاتری پێویستە و تا ڕادەیەک بارگرانێکیان لەسەر دروستەکە لەگەڵ ماما بن من لەگەڵ بەشێک لەوان قسەکەم ئێوەش بینەر بن فەرموو. سمن پارەکە کراسێکم کڕیوە بە شەش حەو هەزار سە کڕیومە بە دوانزە هەزار. بۆ نمونە مەسەلەن کابرا تۆڵێ مۆبایلەکەی خۆمم فرۆشتووە. دابینکردنی پێداویستی خوێندکار زۆر قورس بووە. جا وەڵا خۆ جاری وا هەیە تۆ بە سە هەزاریش تەواو نابیت. وەڵای هەستێکی ناخۆشە تەبعەن پێ نەبێ بەس ئیتر کە لەبەروەی چاو لە بەر نەبێ ئەبێ ئینکەی هەوڵ بێ هەر پێداویستیەکەی بۆ دابینکەیت چی بوێ بۆی بکەیت. سڵاوت لێ بێ سڵاو لە خۆشم چەند منداڵت هەیە لە قوتابخانە سیان بەڵێ لە ئیبتیدایی یاخود لە سەرەتا یاخود لە ئیبتیداییە یەکیشانم پۆلی دوانزەیە باشە تقریبا تێچووی هەریکێکیان بۆ بۆ قوتابخانە چەندێکی تێچێت تقریبا دەوری بۆ شتەکانی بە کاملی یانی بۆ ساڵەکە تقریبا 200 بۆ 250 هەزاری تێچێت بۆ هەر یەکێکیان 200 بۆ 250 باشە بۆ نمونە ئەم قوتابیە یعنی کافی یەک کراسی بۆ بکڕی یاخود نەخێرە بێت لە هەر شتێک دوانی هەبێ بێت لە بۆ نمونە لە کراس دوانی هەبێت لە پێڵاو هەبێ لە پانتۆڵ دوانی هەبێت ئەگەر کچ بێ بۆ نعزەکەی جازستان و هاوینیش سێ بکرێت تۆ جاری وایە ئەو جلێک بۆ بۆ هاوین نابیان بۆ نمونە بۆ زستان وایە باشە ئەم بڕە بۆ خێزانێک قورس نییە بە تایبەتی ئەوانەی کە ئەو ینی خوانەی بڕێکە تۆسیان دەیە ئێستا لە قوتابخانەیە هەیە زیاتریشی هەیە قورس نییە لەسەری ئەم هەمووە بەجارێک قوتابخانە وەڵا بۆم کاتە بە تایبەتە کە ئیش و کار نییە و خەڵک بێ ئیشە قورسە قورسە باشە نرخی ئەمساڵ بە بەراورد بە ساڵانی پێشوو هیچ گۆڕاوە بۆ نموونە شت فەرقی زۆرە سمن پارەکە کراسێکم کڕیوە بە 6 هەزار سە کڕیومە بە دوانزە هەزار. پار بە شەش و حەوت کڕیوە ئەمساڵ بە بە دوانزە هەزار. پانتۆڵێک کڕیومە بە دە هەزار یانزە هەزار ئێستا بە دۆری پانزە هەزارە. سعرەکەیش چەند قاتی بەرام پار گرانتر بوو. فەرقی کردووە ئیشەکەش نییە وەک لەوەی کە شتەکە گرانە ئیشەکەش نییە. وای زۆر جار مناڵیش ئەوە نازانێ هەر بە زوویی دایک و باوک ئەڵێ پێچێ بێ زوو بۆی بکڕی یانی ئەوە نییە حەزەری بکا بڵێ نییە یاخود نا نا ئەوە نییە نازانێ چونکە ئەو مناڵە چوزانێ هەیە یان نییە. ئەوەیە مەسەلەکە. ئەی وەکو خۆت بینیوتە عایلە هەبێ خێزان هەبێ نەتوانێ ئەو پێداویستیانە بۆ مناڵەکەی. ئەرێ وەڵا زۆر هەیە ئەرێ وەڵا زۆر هەیە. دوکانەکەتان بینی بابەتی قوتابخانەیە ئەمەوێ باسی ئەوەم بۆ بکەی بزانم ئەم شتانە لە کوێوە دێتە وڵاتی خۆمان. گیان تورکی تیایە صینیشی تیایە هەردووکیان بە کوالێتی جیاواز. بە کوالێتی جیاواز. بە کوالێتی جیاواز. باشە نرخەکانم بۆ باس کە بزانم ئیستا ئەم ئەم قەمیسانە کە لە پشتەوەیە قی نرخی چۆنە؟ چوار نەوعی تیایە تورکیەکەی کەمێک گرانترەکەوێت تەقریبەن لە دۆری سیانزە هەزار چواردە هەزار پانزە هەزارە. قەمیسێک سیانزە بۆ چواردە. سیانزە بۆ چواردە سینەکەی هەیە بەس وەکو تورکیەکەی باش نییە دە هەزارە دە هەشت هەزار نۆ هەزار دە هەزار بۆ دیەکانیش بەمان شێوە سێ کوالێتی تایە سینەکەی بە دوو کوالێتی تورکەکەشی ئەم کوالێتی شتێکی زۆر زۆر باشە ئەمە گرانەکەوێت. زۆر باشە ئێستا ئێوە خێزانەکان کە دایک و باوک دێن کەلوپەل بۆ مناڵەکانیان ئەکڕن بۆ خوێندکارەکانیان ئەکڕن بۆ هەر قوتابیەک بۆ نمونە بە چەندێک یعنی پێداویستەکەی پڕەکاتەوە؟ سێ و بە جل و بەرگەوە 80 هەزار 80 هەزاری پێویستە. ئەم دایک و باوکە کە دێن یەک دەست جل ئەکڕن یاخود دەبێ بۆ هەر مناڵێک دوان و سیان بکڕن؟ یۆ دوان و سیان تۆ زستان ساردە چۆن بڵێ ئەبێ جلەکان وشک نابێتەوە لە کاتی شۆردنا ئەوەشیان هەیە. یانی هەر لە ئێستەوە ئەبێ دایک و باوک احتیاتی ئەوە بکە ئیزستانیشی بۆ بکە. تەئکید بە تەئکید. ئێستا بۆ نمونە ئەمانە هەستەکەم قایمترن ئەمە ئیزستان. تەئکید ئەوە تورکیەکەی دیکە وتمان بە دوو کوالێتی ئەوە قایمترە. زۆر باشە ئێوە دوکاندارن ئەم خێزان و شت زۆر دێتە لاتان حاڵەت هەبووە دایک و باوک نەتوانن پێداویستیانە بکڕن؟ زۆر زۆر. چیت بینیوە ئەگەر یەک دوو حاڵەتم بۆ نمونە ئێستا مەسەلەن کابرا تۆڵێ مۆبایلەکەی خۆمم فرۆشتووە. مۆبایلی خۆی فرۆشتووە بۆی فرۆشتووە یا تۆڵێ من ئەڵقەکەی خۆمم فرۆشتووە. بەڵێ. یان هەیە بۆ نمونە بە قەرز داوای بکا؟ زۆر زۆر هەیە بە قەرز دەیکڕێت هەیە قەرزی بۆ ئەکات ئەو حاڵتانە زۆر زۆرە. یانی دایک هەبووە بڵێ من ئاڵتونی خۆم یان ئەڵقەی خۆم پێ. خۆم فرۆشتووە ئەڵێ بەڵێ. وەکو وتت بە قەرزیش داوایەکەن ناتوانێت داوایەکەن ناتوانێت کابرا بیکڕێ. لەسەر ڕاوی بۆ نمونە بە 80 هەزارەکە داواکەن ئەوەیش بە قەرز بن. بەڵێ هەیە ناتوانێت دە 80 هەزارە دابین کا بەڵێ. جا وەکو وتمان دایک و باوک هەیە زیاد لە قوتابیەکیش هەیە دوانی هەیە سیانی سیانی هەیە بە تەئکید مەبلەغە. بەس وەکو حاڵەت بۆ نمونە هەبووە بێتە لات قوتابی زۆر زۆر بێ یەک خێزان بێ. بەڵێ. چەند بۆ یانی؟ شەش. هەبووە شەش مناڵی هەبوو. بەڵێ شەش مناڵەکە شەش کەڕەتی 80 هەزار کەین زۆرەکە. ئەمە جگە لەوەی هەندێک پێداویستی تریشی هەرێ مێنێت. تەئکید و خواردنی ئەوێت ڕۆژانەی ئەوێت. بابەتی قوتابخانە چی دێت؟ وەڵا ئێمە کۆڵۆن و گۆرەوی و پاپیۆن و ئەمجاران قردێلە و ئەم شتانەمان هەمووی هەیە. باش ئێستا ئەم بابەتانە بابەتی قوتابخانەن ئەم شتانە لە هەرێمی کوردستان لای خۆمان دروست دەکرێ یاخود لە دەرەوە؟ وەڵایی بۆ نموونە ئەم کۆڵۆن و شتانە لێرە دروست ناکرێ زۆربەی لە قردێلە و شت و ئەم کۆڵۆنانە تورکیا و سینە. لە تورکیا و سینە. بەڵێ. نرخی ئەمساڵ بە بەراورد بە ساڵی پێشوو پێشتر گۆڕانکاری بەسەر هاتووە؟ بەڵێ گۆڕانکاری بەسەر هاتووە. گرانتر بووە یان هەرزانتر بووە؟ بەس یانی نرخێکی وا نییە بۆ نموونە ئیسە ئێمە کۆڵۆنمان هەیە بە چوار ئەمساڵ این بە چوار چوار و نیو ئاوا یانی ئێمە هەر خۆمان قانجازێکی کەم ئەخەینە سەری چونکە خەڵک قەناعەت ناکا ئیسە من ئەڵێم ئەمە بە 4000 پاریش هەر ماومە بە چوار یاومە بە سێ ئەمە ئەڵێ کوڕەکە من هەر بەو نەکڕیمە ئەخر داد گیان بۆ نمونە خێر ناکا یانی بۆ نمونە ئەڵێ هەر بەو نەکڕیمە. نرخی دۆلار گۆڕاوە شتەکان لەسەر ئێوەش گران. بەڵێ بەڵێ بە تاکید نرخی دۆلار. کە دایکێک دێتە لای تۆ ئەبێ چەند دانە لەو لەو بابەتانە بکڕێ بۆ بۆ مناڵەکەی؟ نمونە ئیستێ ماوەیەکی تر ساردەکا دانەیەکی بۆ بایان دوان هێتەوە شتی زستانەمان بۆیە کۆڵۆنی ئەستور و شت شتی زستانەی بۆ با یعنی هەر ئەگەر مناڵێکی بێ کۆڵۆنێکی بۆ با پاپیۆنێکی بۆ با ئەمانە سعریان گونجاوە هەزار 1500 ئاوایە ئەم شتانە زۆربەی دانەیەکی بۆ با چونکە بەرەو فەسلی زستانە ڕۆین وەرزەکانە گۆڕێ هەل وەرزێکە بێ بێتەوە ئینی وەرزی خۆی ئەم جاریان شتی ئەستور و هینمان بۆیەت زۆربەی ئەو کاتێتەوە بەڵێ دوان و ئەوانەی بۆ با چونکە زستانان ساردە بەس ئیستە هەر دانەیەکی بۆ بە. تۆ لە بازاڕای یانی ئێستا وردە وردە ئیتر خێزان دایک و باوک دێن کەلوپەل بۆ مناڵەکانیان ئەکڕن حاڵەتت بینیوە دایک و باوک نەتوانێ ئەو ئەو شتانە بکڕێت یاخود پارەی پێ نەبوو بێ کە نەتوانێت؟ ئەرەوەڵا ئەی چۆن نییە ئەی چۆن ئەرەوەڵا هەیە. باشە لەناو قسەکان تا پێشتر باسی ئەوەت کرد هەندێ جار ینی خۆت بەبێ بەرامبەر پێیان. یانی خێزان هاتووە بەخوا وەزانم چوار مناڵ سێ مناڵی پێ بووە شتم بە کاملی پیاوە وتومە ئەوە هەر هەدیەی خۆمە با قەیناکە ئەمە ئێوە دەست کورتن ئەوە هەدیەی خۆمە. حاڵەتانە بە بەردەوامی دێتە بەردەستان دووبارە بنەوە. ئەرەوەڵا بەس بۆ نمونە بەعزە کەسێکی ژیانی تۆ وای لێ هاتیە سیقە نەماوە باوەڕ ناکەی بە هەموو کەسێ وایە هەر خۆی نەفسێتی وایە یعنی هەر حەزەکە شتەکەی بە بەلاش بیت یعنی وەزعیشی باشە بەس هەر وای وای لێ هاتووە یانی خەڵکەکە حەزەکا بە بەلاش دەستی کەوێ. حاڵەتە تۆ بێت دڵنیابی کە کە دەستکورتە اینجا پێی. هەر وایە هیوایە دەریشەکەوێ یانی جل و بەرگی یانی هەڵسوکەوتی مناڵەکانی هەر دیارە فەقیرە. وەڵاهی ئەوە بلوسەکان بۆ نمونە پار بە حەوت و بە هەشت بوو ئێستاوە زیاتر بۆ پانتۆڵەکەش ئەوەڵێ بە پانزە. ئەم ساڵ بەڕاستی بەڕاستی ناتوانم وەکو پار بکەم. پانتۆڵ لە ساڵان بە 12 هەزار و ئیساڵە بە 17 هەزار کراسێ بە 8 هەزار بیساڵە بە 13 هەزار. بەداخەوە بارودۆخی ئێستەی هەرێمی کوردستان بارودۆخێکە کە لەگەڵ ئەوە ناگونجێ خەڵک بتوانێت بە شێوەیەکی زۆر باش پێداویستیەکانی مناڵ جێبەجێ بکا و ئەم پێداویستیانە لە خوێندنگەیەک یان لە قوتابخانەیەک بۆ قوتابخانەیەکی ترە گۆڕێ بۆ نمونە ئەو قوتابخانەی کە ئەهلین ئەوە تەڵەبێتەکانیان زیاترە لەبەر ئەوەی ئەوان ئەو جلوبەرگە دیاریەکەن ئەڵێ مەفروزە ئەم پانتۆڵە نیلی بێ ئەم تیشێتەی بەجۆرە بێ ئەوە بێ بەڵام خوێندنگا حکومیەکان تا ڕادەیەک ئاساییە لەبەر هەر جلێک بپۆشن ئاساییە. باشە کاتێک کە تۆ دێی جلوبەرگیان بۆ کڕی بۆ هەریەکەیان بە یەک پارچە ڕازیە بن یا بێ دوان و سیان و احتیاتیشیان بۆ بکڕی؟ خۆی لە ڕاستیا ئەگەر ڕازیش بن بەرگە ناگرێ لەبەر ئێمە مناڵە ئەم مناڵە لە گۆڕەپانی ئەو خوێندنگایە لە هەر شتێک بخۆن پانتۆڵە دڕا ناکرێ پانتۆڵی کەوە بچێ یانی بەڕاستی ژیان بۆ خەڵک زەحمەتە چونکە هیچ کەسێک تەنانەت خۆشمان ناتوانین بە پانتۆڵێک و بە تیشێرتێک بڕۆین بەڕێوە بەلانی کەمەوە مەفروزە ئەو مناڵە دوو سێ پارچەی هەبێ یانی لەوانەی کە پێویستی پێیەتی جا خۆمانە لە یەک پارچە ناوەسێتەوە تۆ باین تیشێرتێک تەوێ قەمسەڵەیەوێ پێڵاوێ چەند جووتێکی یانی بەڕاستی ئەوەی کە هەیە دابینکردنی پێداویستی خوێندکار زۆر قورس بووە جا. بۆ نموونە ئەوانەی کە خوێندکاریان لە پەیمانگا بێ یان لە زانکۆ بێ کە باوکیان فەرمانبەر بێ زۆر زەحمەتە بێ چونکە ئەوان هاوڕەکانیان بە شێوازی کە خۆیان نەگۆڕن ناکرێت تەلەبەیەک داببڕێ لەوانەوە لەوانەیە هەم لە ڕووی دارونیشەوە هەم ناڕەحەت بێ بۆی کە تەلەبەیەکی زانکۆ هەموو ڕۆژە جلەکەی نەگۆڕێ بە تایبەت کچانیش. ڕاستە جا جگە لەوە ئێستا خێزانیش هەیە زیاد لە دوو سێ مناڵیش هەیە لەم قوتابخانە مەسروفاتەکانی زیاترە. کولوەتەنیەوە نەگبەتیە وەڵا بەڕاستی لەم ڕۆژە ئەگەر دوو سێ خوێندکارت هەبێ لە زانکۆ زۆر زەحمەتە بێ یانی زۆر قورسە بێ بەڕاستی چونکە خۆت دەزانی جەنابیشت ئەو مەرحەلەی لەوانی تێپەڕاند بێ ژیانی پەیمانگا و زانکۆ زۆر سەختە و لە هەمان کاتیشدا بۆ ئەوانەی کە لە دەرەوەی شار دێن ئێرە سەختتریشە بێ لەبەرئەوەی لێرە ئەبێ پێداویستیەکانی ناو بەشی ناوخۆیش دابین کەن. خۆت حاڵەتت بینیوە خێزان نەتوانن پێداویستیەکان دابین کەن یان قورس بێ لەسەریان هەموو شتەکانیان پێ نەکڕدرابێت؟ زۆریش خەڵک هەیە کە ئەو پێداویستیانەی پێ دابین ناکرێت لەوانەیە کۆمەڵێ سەرمایەداری باش هەبێت لەو شارە یارمەتی ئەو خەڵکانە بەن بەڵێ خەڵک زۆرە جا خۆ جاری وایە چەند خەڵک داوای تەکلیفی ئەو شتانە لە خەڵک ئەکەن یا ئێمە پێی ئەزانین یانی خەڵکی باشیش هەیە و کاراکە من هیوادارم سەرمایەدارەکان لە ئێستا ئەوە بکەن لە ڕێگەی دەستگایەکی ئەمینی دەستپاکی خێرخوازی یان هەر شتێکی ناوەنەی یان خۆیان بزانن لەگەڵ خوێندنکاران قسە بکەن ئەوانەی کە باری ژیانیان زۆر سەختە ئەتوان پێداویستیەکان بۆ ئەوانە دابین کەن. کو دایکی قوتابیەکان چەند قوتابیتان هەیە لە ئەمساڵ بچێتە قوتابخانە؟ ئەمساڵ دوان. بەڵێ. کاتێ پێداویستیان بۆ کڕی بە چەند پارچە ڕازیە بن یانی لە هەر یەکەیان بە پارچەیەک ڕازیە بن یا بێ زیاتریان بۆ نا وەڵا بە زیاتر. چەند پارچەیان بۆ؟ وەڵا ئیتر چوار بێ پێنج بێ زیاتریش بگرە. تەبعەن هی زستان و هاوینیش جیایە بێ هەردوو وەرزەکەی بۆ؟ بەڵێ بەڵێ هەردوو وەرزەکە بەڵێ. باشە ئەم پێداویستیانە بارگرانی لەسەر خێزانەکان دروست ناکا بە تایبەتی ئەوانەی کە دوان و سیان و چوار قوتابیان هەیە؟ بەرێ وەڵا چۆن. چیتیان بۆ کڕی تۆ لێرە؟ وەڵا ئیتر قەمیسە پانتۆڵە هی وای هەیە عەزیە هی وای هەیە شتی تر ئەنواع مۆدێلە خۆ تۆ جار و دوو جار نییە. ئەمە بەس جلوبەرگ پێڵاویش لە لایەکی دیکەوە؟ پێڵاویش ئەرێ وەڵا. چەند جووت پێڵاوە کڕی بۆ نموونە؟ جاری وا هەیە چوارە جاری وا هەیە دوانە ئیتر ئاوایە خۆ تۆ. تا ئەو کاتەی کە ئیتر مناڵەکە قەناعەت ئەکا. ئەرێ وەڵا تا خۆی قەناعەت ئەکا. باشە جگە لەمە ئەبێ پێداویستی قرتاسیە و دەفتەر و قەڵەم و ئەم جۆرە شتانەش هەموو بکڕی. بەڵێ. تەقریبەن بە چەنێک یانی مەسروفی قوتابیەکت تەواو بێت؟ یعنی بە یەک جار وەڵا بە تەقریب بە تەقریب جا وەڵا خۆ جاری وا هەیە تۆ بە سە هەزاریش تەواو نابیت تۆ ئەگەر حەقیقەتی بێ خۆ تۆ نازانی چەنێکە دەقیق نازانی چەنە ئەمساڵ نرخی وەرگرتووە بزانین نرخی ئەمساڵ نا وەڵا ئێستا حازر هاتمە بازاڕ ئێستا گەڕێ بزانین نرخەکان گەڕێم بەڵێ دەیشە باشە حاڵەت هەیە بۆ نمونە عایلە و خێزانت بینی بێ نەتوان پێداویستیەکان وەک پێویست دابین بکەن؟ ئەرێ وەڵا هەیە چۆن نییە بەڵێ بەڵێ من ئێستا حالیەن خۆم چەنەها کەس پێی وتووم پێی وتووی کە یارمەتیان بدەیت؟ بەڵێ بەڵێ بۆ یارمەتی ئەرێ وەڵا. یارمەتی خێزان ئەو خێزانانەت داوە یانی؟ وەڵا ئیتر بە پێی پێویست ئیشەڵا ئیشەڵا. نەتیجەی قوتابیەکانتان چاوەڕێیەکەی ئیشەڵا ئەو هەوڵ و مانبوونەی کە لەگەڵیا کێشی نەتیجەیەکی باش بێنن. ئیشەڵا ئیشەڵا. مناڵت هەیە لە قوتابخانە بێ؟ بەڵێ کچێکم هەیە ئەمساڵ دەرچوە بۆ دووی ئیبتیدایی. دووی سەرەتایی. بەڵێ. زۆر باشە کە پێداویستی بۆ کڕی ئەبێ چی و چی بۆ بکڕی؟ پێداویستی بۆ بکڕی دەبێ تیشێتی پێویستە، پانتۆڵی پێویستە لەگەڵ بابەتی قەرتاسیەیە. باشە لە هەر دانەیەکیان بە یەک پارچە ڕازیە بێ یاخود دەبێ زیاتری بۆ؟ ئەبێت بۆ نمونە مناڵەکە و خۆت دوو تیشێتی بۆ بکڕی دوو پانتۆڵی بۆ کڕیت لەبەرەوەی مناڵە ئەقلی پێ ناشکێ و لەبەر ئەوەی جلەکان زوو ئەشۆرێت تۆ بێ بەدیلێکە هەبێ بۆی دوو تیشێت و دوو پانتۆڵ کیفایەتە. باشە مەسروفی یەک ئەو قوتابی تۆ ئێستا لە سەرەتاییە بە بەراورد بە بنەڕەتی و ئامادەیی کەمترە مەسروفی بەڵام چەندێکی تێچێ کۆی ئەو ئەو جل و بەرگ و پێڵاو شتانەی کە بۆی؟ زۆر ڕاستە مەرحەلەی سەرەتایی مەسروفی کەمترە بەس تەقریبەن حسابی بکەیت دوو تیشێت و دوو پانتۆڵەکە تەقریبەن ئەگاتە شەست حەفتا هەزار بە بابەتی قەرتاسیەوە. شەست بۆ حەفتا هەزار بۆ پێداویستی منداڵێکی سەرەتایی. بەڵێ گیان. زۆر باشە ئەم پێداویستی بۆ من ئەم نرخە کە باست کرد قورس نییە لەسەر خێزانەکان بە تایبەتی لە مۆزای ئێستایا کە باری دارایی زۆر وەکو پێویست نییە هەندە جار مووچە دواکەوێت. بەرەوەڵا قورسە بەس ئیتر دەسەڵات نییە و تۆ جەرگتە مەجبوری هەرەبێ بۆی بکەی نابێ بێڵی ڕەفیق کەم بێ لەناو برادەرەکانیا. مناڵ ئەوەیش نازانێ بڵێ یانی ماڵەوە نیەتی قەیران ئەو شتانە هیچ گوێ پێ نادا. ئەی تەبعەن بەڕێزیان مناڵ کە وتم مناڵ هەر خۆی ئەبڕێتەوە مناڵ مناڵی خۆیەتی ئەبێ مناڵی تێپەڕێنێ و ئەقڵی پێ ناشکێ. باشە تۆ وەکو باوکێک بۆ نمونە ئەگەر مناڵەکەت. وتبێتی مناڵی فلانە کەس یان هاوڕێکەم فلانە شتێکی پێ من پێم نیە یانی هەستی چۆن بۆ ئەو کات؟ وەڵای هەستێکی ناخۆشە تەمان پێ نەبێ بەس ئیتر کە لەبەروەی چاو لە بەر نەبێ ئەبێ ئینکەی هەوڵ بێ هەر پێداویستەکەی بۆ دابینکەی چی بوێ بۆی بکەیت. دایک و باوکە بێ هەرچی قوربانی هەیە بیدەن تاوەکو پێداویستی مناڵەکە. زۆر ڕاستە بەڵێ تەبعەن. حاڵەت هەیە بینیبێتت خێزانێک نەتوانن ئەم پێداویستیانە بۆ قوتابیان بۆ مناڵەکانیان دابین کەن یانی شتی وات بینیوە؟ وەڵی وەک بوون نەمبینیوە بەڵام هەیە زەلام هەیە ئەزانم یانی ئەیە وەزعی مادی ئەو باشە نییە بەس دەسەڵات نییە مەجبورە بێ قەرزکا هەتاوەکو شتەکان جێبەجێ کات و دوای وردە وردە قەرزەکەی باتەوە. یانی بە قەرز پێداویستی قوتابخانەی کڕیوە؟ هەیە بەڵێ. خاتون سڵاوت لێ زۆر سپاس بۆ ئێوە سپاستان هاتوو پێداویستی بۆ منداڵەکەت بکڕی چەند قوتابی ینی چەند منداڵت هەیە لە قوتابخانە؟ یەک دانە. یەک دانە. بەڵێ. چی و چی بۆ کڕی؟ وەڵای ئیتر ئەوەی پێویست بێ بۆ مەکتەب جانتایە، پێ پانتۆڵە، بلوسە، ئیتر قرتاسیەیە ئەو شتانە. باشە ئێستا لە دوکانی جلوبەرگای مناڵەکە بە چەند پارچە جلوبەرگ ڕازیە بێ کە ئیتر پێداویستیەکەی بۆ پڕکەیتەوە؟ وەڵای ئیتر پانتۆڵەکەیە ئەبێ دوانی بۆ بکڕی، بلوسەکەیە ئەویش ئەبێ دوانی بۆ بکڕیت، ئیتر جانتاکەش باوەڕکە من پار دوو جانتام بۆ کڕی تر تا ئەمساڵ جانتای تری بۆ کڕمەوە. باشە نرخی ئەمساڵ وەرگرتووە بزانی لەگەڵ پارا گۆڕاوە؟ وەڵا بە تەئکید. وەڵاهی ئەوە بلوسەکان بۆ نمونە پار بە حەوت و بە هەشت بوو ئێستاوە زیاتر بۆ پانتۆڵەکەش ئەوەڵێ بە پانزە. یانی نرخەکان تۆزێک زیاتر بووە لە پار. بەڵێ ئەرەوەڵا. تەقریبەن چەنێک پێداویستی مناڵەکە پڕەکات یانی بە چەنێک پارە لێی دەرەچیت؟ یانی هەمووی پێداویستەکەی بۆ وەڵا ئیتر ئیتر تەقریبەن شەست هەزارێکی پەنجا شەست هەزارێکی بێت. پەنجا بۆ شەست هەزار. بەڵێ ئەرەوەڵا. باشە ئەمە قورس نییە بە تایبەتی بۆ خێزانانەی کە باری دارایان زۆر باش نییە؟ بەرەوەڵا بۆ نمونە ئێستا من خوا بەزیابێ خۆم و هاوسەرەکەم هەردووکمان معاش خۆرین بڵێین تا ڕادەی باشترێکن بەس ئیتر یانی کەسانی تر هەیە کەم دەرامەتن لەوانەیە نە یەک مناڵیشتان هەیە لە قوتابخانە بێ هەیە خێزان هەیە سیان و چواری هەیە لە قوتابخانە وەڵا من دانەیەکی ترم هەیە بەس جارێکە نەچۆتە مەکتەب مایەتی مەسروفی کەمترە بەڵێ ئەرەوەڵا دە ئیشەڵا سەرکەوتوو بن حاڵەت هەیە دیبێتت خێزان نەتوانێ ئەم پێداویستیانە بۆ مناڵەکانی بکڕێ یانی بینی بێت شتی وا وەڵا هەبووە ئەرەوەڵا ئەرەوەڵا هەبووە یانی نەیتوانیوە جلی یانی وەکو مناڵی تر هاوشێوەی ئەو بۆی بکڕێتەوانێ نەوەڵا پێوە دیار بوو کە نەیتوانیوە زۆریش پێوەی دیار بوو ینی هەستم پێ کردو زۆریش ئەرەوەڵا مادەم پێداویستی مناڵەکە دابینەکەی ئەوە بێ ئەو نەتیجەیە بەدەست بێنن کە ئێوە وەکو دایک و ئینشاءاللە بێزنی خوای گەورە ئینشاءاللە ئینشاءاللە دەستی ئێوەش خۆش بێ زۆر سپاس بۆ ئێوە چەند قوتابی هەیە؟ دوو قوتابیم هەیە. پۆلی چەند قوتابیەکان؟ دانیشان پۆلی سێ دانیشان پۆلی پێ شەش دەچوو بۆ شەشی ئیبتیدایی. باشە ئێستا وانە چی و چین بۆت کڕیوە؟ وەڵا پێداویستیەکانە کە مناڵەکانم حەزیان دەفتەر ڕەسمە قەڵەم بۆیەیە تەختە سڕە لاستیکە قەڵەمە. چەندن ئەو ئەو دوو زەرفەی بەدەستەوە؟ تەقریبەن بای وازان بای 25 هەزار بوو هەردووکی بەڵێ. ئەی جلوبەرگ و شتە بۆ کڕیون؟ جلوبەرگەکە دایکیان خەریکی ئەوەیە. ئەرۆ. تەقریبەن مەسروفی یەک قوتابی بە چەنێ لێی دەرەچی بۆ ساڵێک؟ وەڵاهی هەر ئەم مەسرەفە نیە بڵێن هەر ئەمە ئەکەیت تەبعەن پاسیان بۆ بگری ئێستا مناڵی ئێستا چونکە ئێمە گەڕەکەمان تۆزێ دوورە لە نزیکی قڕگەین پاسەکە مانگانەیشە ها بە بەردەوام مانگانەیە هەردووکیان تەقریبا مانگی 6 هەزاریان ئەوێت مانگانەیەوە ئەمەش پێداویستەکانی تر شتێکیان لێ ئەبڕێ شتێکە شکێ شتێک خراپە بێت ئەبێ ئەوانەشیان بۆ بگۆڕیت وەکو جلوبەرگ قوتابیەکان بە یەک پارچە ڕازیە بن یا بێ هەر دووان و سیانی بۆ ئەوە ئەکەتە سەر پەروەردە بڵێن ئیمساڵ قەراری یاوە پانتۆڵ خوارەوە ڕەساسی بێت سەرەوەی سپی بێت. نا مەبەستم ڕەنگ نییە مەبەستم ئەوەیە بۆ نمونە پانتۆڵەکە کوڕەکە بێت دوانی دوان و سیانی بۆ ئەمان مناڵن ئەچێتە مەکتەب پیس ئەبێت پیس ئەبێت یان ئەدڕێت خۆ تۆ بێت شتێکی زیاتر بێت لە ماڵەوە کە دوای ئەوە بیکەیتە پێی بینێت و بەیانی بۆ مەکتەب وانە ئەوە یەکەیان ئەبێ دوو پارچە و سێ پارچە بەلایەنی کەمەوە بێ دوو پارچەی هەبێ بەڕاستی. مەزەنەت کردووە چەندێکی تێچێ جلوبەرگ و پێڵاو و پانتۆڵ؟ کە مەزەنەم کردبێ و حسابم کردبێت نەخێر بەس ئیتر ئەوەی پێداویستی ڕۆژانە بێت ئەبێ بۆیان بکڕیت وانییە بڵێن لە مەکتەب شتێکی نوقسانە ئەبێ بۆی بێنیت ئیتر ئەوەیە. باشە ئەم مەسروفاتانە لەگەڵ کردنەوەی دەرگای قوتابخانە لەسەر دایک و باوک قورس نییە؟ بە تایبەتی ئێستا باری دارایی زۆر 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 قورس ئەبێ بن ئێستا لەوانەیە چوار پێنج کچی دەفتەری تری کردبێت زیا کە لە ماڵەوە هەیبێ وەکو پار پار زیان بۆ کڕیوە ئیمساڵ مایەتی بۆی بەکارێمە بۆ ئەمساڵ بەڵام ئیمساڵ ئەو زیایە ناتوانم بۆی بکڕم بەڕاستی. زیادەکە ناتوانم. زیادەکە ناتوانم چونکە لە بەڕاستی خۆت ئەزانی وەزعەکە چۆنە. ئەرە وەڵا. حاڵەت هەیە بینی بێت و دایک و باوک نەتوانن ئەم پێداویستانە بۆ مناڵەکانیان دابین. من ڕەفیق کچەکەم ڕەفیقی هەیە لە مەکتەب نەیتوانیوە نەیتوانیوە شتەکان پێداویستیەکە بکە بەس ئەوەی لە تواناما هەبێت بەڕاستی بۆم کردووە بەس ئەمساڵ لەوانەیە ئەوەی کە پار کردبێتم ئەمساڵ نەتوانم. کچەکەت هات باسی کرد وتی ڕەفیقێک. فڵان تەلەبەمان هەیە لە مەکتەب توانای ئەوەی نییە ناتوانێت دەفتەری ئەوەی فڵان شتی نییە ئەوەی پێ بۆم کرابێت بۆم کردووە بەس ئەمساڵ بەڕاستی بەڕاستی ناتوانم وەکو پار بکەم. ئەمساڵ بارەکە تۆزێک شتەکان گرانتریش بوون. گرانترە ئێستا تۆ هەر ئێستا تۆ هەر ئێستا بە خەمی نەوت خۆی جارەکە وانە زۆر هەر ئەممان نین بڵێ هەر شتی مەکتب نیە هەر خێزانیشمان هەیە دوان و سیان و چوار مناڵی هەیە لە دوو مناڵم هەیە کچ و کوڕێکم هەیە ئێستا خێزانی وایە چوار تەلەبەی هەیە ئەی تۆ حسابی ئەوە بکە زۆر زۆر بۆ نمونە ئامادەییە یا بنەڕەتیە ئەو مەسروفەکەی زیاتر زیاتر ئەبێت طبعا ئێستا من ئەڵم کاتێک خۆزگەم بۆ کاتێک کە شیر و دایبیان نەویست مەسروفیان کەمتر بوو بە شیر و دایبیەکە بوو وانە بوو ئێستا کە لۆتەی چۆتە مەکتەب ئەڵم شڵە هەر مناڵ با گەورە نەبوایە تاوەکو گەورە بێ کێشەکانیشی گەورە کەسێک وایە لە مناڵیە لەوانە قەناعەتی بە زۆر شتە بێ بەس بەرەو گەورەی ئەو تموعە زیاتر ئەبێت و شتی زیاتر و جوانتر تەوێت. تایبەتی ئەڵێن دایک و باوک کاتێک مناڵەکە هاتەوە وتی مناڵی فڵانە کەس ئەو شتەی لەبەرایە و من نیمە ئیتر دایک و باوکە خۆیان کچێکم هەیە خوانەی بڕێ یای بە زۆر شت هەیە ڕازی نابێت یعنی ئەوێ شتێکی ئەوێت کەس نەیبێت کەس لەبەریا نەبێت ئەو تۆ زەحمەتی ئێستا ئێستاوە بیر لەوە ئەکات. ئێستاوە تموعی ئەوەی هەیە بەس من حەز ئەکەم هەموو شتێکی بۆ بکەم چونکە دایمە یەکەمی مەکتەبە. ئەو ئەو نەجێ بەدەست بێن کە تۆ وەکو باوک چاوەڕێ. ئەوە مەجبورم هەموو شتێکی بۆ بکەم لەبەر ئەوەی کە هیچ هینم ناکات لە مەکتەب یعنی ئێستا ها ئەوە کچەکەمە هەرچیەکی بوێت بۆی ئەکەم. چکا دوورم کرێی تەکسی ئەیەم یانی مەسەلەن تەکسی 200 هەزار ئەیەم هاتوچۆ بۆ کچەکەت بۆ کچەکەم و کوڕەکەم بەیەکەوە. هەر هەر یەکێکیان سە هەزاری ئەوێ. نا کوڕەکەم بڵێن سینێکی بۆیەم کچەکەم 65 هزار کوڕەکەشم 130 هزار یانی با دوکیان 200 200 هزار ئەکەوێ ئەمە بەس بەس کرێی تەکسی تر ئەم ساڵ نازانم ئەم ساڵ بەنزین گرانە ئایا گرانتر هاتوچۆی پێکان نازانم ئەمە بەس کرێی تەکسی ئەی پێداویستیەکانی بۆ نمونە جلوبەرگ پانتۆڵ قەمیس ئەمە بەرگ مەسەلەن سەر تیشێرت و پانتۆڵم بکڕیەوە 20 هزار کالە 10 هزار 30 هزار یانی تر بڵێین گۆرەی و تۆزێ وردە واڵاتی تریش حساب کەی 5000 35000 یانی هەردووکیان 70000 جل و بەرگ. باشە هەریەکان یەک پارچە بێ بۆ بکڕی یا بێ دوان و سیانی بۆ بکڕی؟ وەڵای من یەک پارچە ئەکڕم ڕاستەکەی ئەوکەیە تۆ سەر سەلیقەی دایکەکە مەسەلەن پیسە بێ بەس یەکسەر بۆی ئەشۆم و بۆی وشکەکەمەوە لەبەری ئەکەمەوە ئاوا. ئەمساڵ یەک پارچەت بۆ کڕیوە؟ ئا ئا یەک پارچەم بۆ کڕیوە ئاوا هی. قورس نییە لەگەڵ کردنەوەی دەرگای قوتابخانە ئەم مەسروفاتانە کەوێتە سەر دایک و باوک و بەتایبەتی ئێستەش وەزعی موچە و شت زۆر وەکو پێویست نیە هەندێ جار دوا ئەکەوێ. وەڵاهی قورسیشە بەس ئیتر یانی پێش وەختە بێ حسابی ئەوە بکەیت کە مەسەلەن مانگی نۆ مەکتەبە کرێتەوە وەنیە حسابی خۆو بکەیت. ئێستا هاتووی دبەی ئاوی بۆ بکڕی ها؟ دبەی ئاوی بۆ ئەکڕم. باشە دوای ئەبێ قرتاسەی و شتیشی بۆ بکڕی دەفتەر و قەڵەم و. ئەوەش ماوە ئەرەوەڵا قرتاس ئەوەش ماوە جانتا ماوە. خێزانت بینیوە یانی نەتوانن پێداویستیانە بۆ مناڵەکانیان دابین کەن قوتابیان هەبووبێ؟ وەڵاهی نازانم نەمبینیوە نا بەس لەوە چێ هەش بێ تەبعەن چۆن هەیە وانە جانتاش هێشتا جانتا ماوە بەیان جانتا ئەم هەیەتی بەس کوڕەکەم ماوێتی جانتاش ماوە سواز دەکەم مەمنون جێ بەدەست بێن کە وەکو دایک چاوەڕێیان دەکەن سواز دەکەم مەمنون پۆلی چەند بوون؟ دە و هەشت. یەکیان هەشتی بنەڕەتی یەکیان دەی ئامادەیی. بەڵێ. یانی بۆ هەر یەکێکیان نزیکەی 150 هەزاری تێ. ئای تەبعەن هەیە. باشە جگە لەوە چی تریشیان ئەبێ بۆ بکڕی؟ چیتر ئەی مەسرەفیان ئەی کرێ پاسیان. یانی ئەبێ کرێ پاسیش مانگانەی. ئیسا جاران 25 بوو ئیسە بووە بە 30 ئەڵێ گاز نییە و بەنزین گرانە و. یانی تەقریبەن ئێستا تۆ دوانەکە ئەبێ 60 هەزار مانگانە بیدەی بۆ کرێی هاتوچۆ. کرێ پاس ڕۆژێکی 2000یش. ئەگەر ڕازی بن ئەوی. ڕازی بن خۆ لەفەیە خۆ لەفەیەکەکە وانە؟ یانی بێ تەکلیف بکەی بڵێ بە 2000ەکەش ڕازی بن لێمان. وەڵا گەر ڕازی بن سپاسیان ئەکەم. باشە ئەم مەسروفاتانە لەگەڵ کردنەوەی دەرگای قوتابخانە لەسەر دایک و باوک قورس نییە لە مۆزای ئێستای؟ جا چۆن قورس نییە؟ ئەگەر یەکێ یەکی بێ باشترە نەک دوان و سیان و چوار. یانی خێزانیشمان هەیە سێ و چواری هەیە. هەیە پێنجیشی هەیە ئارەوەڵا. باشە ئەم ئەم مەسروفاتانە ئەم هەمووە بۆ نمونە کرێ قرتاسەیە کرێی پاسە نرخی قرتاسەیە جل و بەرگە تا چەند کاریگەری لەسەر ئەو ماڵانە کا کە هەژارن؟ وەڵا جا هەژار لە کوێی بوو؟ تۆ حاڵەتت بینیوە بۆ نمونە خێزان نەتوانێ ئەم پێداویستانە وەکو خۆی دابین بکات؟ وەڵا برا هەیە زۆر زۆر هەیە بۆی ناکرێ هەیە ناینێرێتەوە مەکتەب مەسرەفی بۆ دەرناکرێ ئەگە چوار تەلەبەی بێ لە کوێ پێ ئەکرێ وانە؟ ساڵ شتت کڕیوە بۆیان؟ بەڵێ شتم نە وەڵا شتا شتم بۆ نەکڕیون. نرخت وەرگرتووە بزانی نرخی ئەمساڵ گۆڕاوە لەگەڵ پار؟ ئای تەبعەن گۆڕاوە ئەی چی. ئەرە وەڵا گۆڕ. هەرزانتر بووە یاخود گران؟ پانتۆڵ ساڵان بە 12 هەزار و ئی ساڵە بە 17 هەزار. کراسێ بە 8 هەزار بی ساڵێ بە 13 هەزار. ئەی چۆن؟ تقریبا 5000 چۆتە سەر هەر پارچەیەک. بۆ دیە بە 7000 بوو ئی ساڵە بە 10 هەزار. هەرچی شتە فەرقی کرووە. هەر لە خواردنتەوە تا جلوبەرگەوە تا پێڵاوەوە. مناڵ ئەوەیش نازانێ بڵێ ئەمە مەسروفە قورسە کار ئەڵێ با بێت. هەر ئەڵێ بێنە ئەیە چوزانێ هەمی هەمی لەسەر باوکی داماوە ئارە وەڵا سپاس دەکەم. سەلا مناڵەکان ئەو نەجێ بێنن کە بە دڵی تۆ دایکیان. سپاس بۆ خوا خراپ نین. بەڕێزان ئەوەی کە بینیتان پێداویستی قوتابخانە بووە ئەو دوکاندار و خێزانانە بوون کە هاتبوون پێداویستی بۆ منداڵەکانیان بکڕن. بەپێی ئەو زانیاریانەی من دەستم کەوت بۆ هەر قوتابیەکی سەرەتایی نزیک 60 بۆ 80 هەزار مەسروفی بەلایەنی کەمەوە دەوێت بۆ هەر قوتابیەک بەڵام ئەگەر قوتابیەکە لە بنەڕەتی یاخود ئامادەی بێ مەسروفەکەی زیاد دەکات بۆ نزیکەی 130 بۆ 150 هەزار کە وەکو باسیانە کرد ئەمەش بارگرانێکی ترە لەسەر دایکان و باوکان دروست دەبێت بۆ قوتابیەکانیان بە تایبەتی ئەو خێزانانەی کە زیاد لە منداڵێکیان هەیە لە قوتابخانەیە چونکە جگە لە پێداویستی قوتابخانە ئێستا دەبێت کرێی پاس و کرێی تەکسیش بۆ قوتابیەکانیان تابین کەن کە هاتوچوان پێکرێت و دوکاندارەکان باسی هەندێک حاڵەتیان دەکرد دەیانوت حاڵەت هەیە کە خێزانی هەژارە ناتوانێت وەکو پێویست ئەو پێداویستیانە پڕ بکاتەوە بۆیە داوایان کرد کە ئەو کەسانی کە خێرخوازن دەیانەوێت دەستی خێریان بگاتە ئەو ماڵە فەقیرانە هەوڵدەن ئەو پێداویستیانە بەو قوتابیانە دابین بکەن لەبەرئەوەی خێرێکی گەورەیە و ئەو قوتابیە بەو مەسروفەوە کە تۆ خێرخوازێک تێیدا دەکا هەر کەلیمەیەک هەر وشەیەک هەر پیتێک فێر بێ خێرە و خێرخوازی تێدایە هیوادارین هەموو لایەک و هەموو قوتابیان سەرکەوتوو بن لە پرۆسەی نوێی خوێندن و ساڵی تازە بەنامەیم جاری مایکی پەیام پێشکەش کردن تا بەرنامەیەکی تر تەوەرێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.